کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم یەکێ لە عەبدوڵڵای کوڕی عەمروە ڕەزا و ڕەحمەتی خوای لێ پرسیاری لێ کا فەرموێ ای الناس افضل، ئەی پێغەمبەری خوا چ کەسێک باشە، چ ئینسانێک، چ خەڵکێک باشە؟ ئەویش فەرمووی مخموم القلب صدوق اللسان. ئەوان تێنەگەشتن لە مخموم القلب. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پێویست بوو تەفاسیلیان پێ بڵێت. فەرمی ئەی پێغەمبەری خوا ئەزانین صدوق اللسان نعرفه، ئەزانین ئینسان ڕاستگۆ بێ و دەم پاک بێ و قسەکانی هەموو حساباتێکی وردەکاری بۆ قسەکانی بکا و ئەگەر لەسەر زەرەری خۆیشی بێت، بەڵام ئەی مخموم القلب کێیە؟ پێغەمبەری خوا فەرمی تقی نقی، ئەبێ زۆر پارێزکار و زۆر پاک بێ. زۆر پاک بێ. جوانە. لا إثم فيه. الله أكبر. نابێ گوناه وەربگرێ، ئەبێ هەر کاتێ هەستی کرد گوناهێک یەت و دڵی داگرێ ئەبێ چاکەیە بکات بۆ ئەوەی خاڵە ڕەشەکە بسڕێتەوە. ئەگەر پەرداخێک ئاو بێ بیا بە کەسی، ئەگەر خورمایەک بێ بیخاتە دەستی کەسێک، ئەگەر قسەیەکی خۆش بێ بیکا بۆ کەسی. اینجا فەرمووی نابێ بەغی بێت، ئەم دڵە نابێ بەغی بێ، نابێ غیلی تیا بێ، نابێ حەسەدی تیا بێ. مامۆستا ئەبێ من بسووتێم بۆ ئەوەی خەڵک ڕووناکی ببینێ. ئەبێ پیاوی داعی بسووتێ بۆ ئەوەی خەڵک ڕووناکی ببینێ.